سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیان و خوێندکارانی خۆشەویست، ئەم کاتەوە هەموو کاتێکتان باش. لە وانەی ئەمڕۆماندا دەچینە کەرتی دووەم لە بەندی سێیەم. ئەمە لە کەرتی یەکەمدا باسمان لە بیردۆزی داڵتۆن کرد، جۆن داڵتۆن، و دوو کێشەی سەرەکی بیردۆزی جۆن داڵتۆن، ئەوە یەکێکیان لەوانە ئەوە بوو کە گوتی گەردیلە دابەش ناکرێت. طبعا گەردیلە ئەگەر پێناسەیەکی بکەین، بچووکترین تەنۆکەی توخمە کە ڕەوشتی کیمیایی توخمەکە دەپارێزێت. کەواتە لە بەندی یەکەمیش پێناسەمان کردووە، گەردیلە بچووکترین تەنۆکەی توخمە کە ڕەوشتی کیمیایی توخمەکە دەپارێزێت. طبعا جۆن داڵتۆن پێی وابوو کە گەردیلە دابەش ناکرێت، ئەمەش یەعنی لە کۆتایی سەدەی حەڤدەیەمدا گەیشتنە ئەنجامێکی جیاوازتر لە بیردۆزی جۆن داڵتۆن. گوتیان گەردیلە پێک دێ لە دوو بەش. گەردیلە پێک دێ لە دوو بەش، لە ناوک و لە ئەلیکترۆن. و ناوکیش پێک دێ لە دوو بەش، لە پڕۆتۆن و لە نیوترۆن، کە ئێستا ئەمە بە هێڵکاری بۆم کردوون. ئەگەر سەیری ئێرەکەی، بخۆی گەردیلە لە دوو بەشی سەرەکی پێک دێت. گەردیلە لە دوو بەش پێک دێت، لە ناوک و هەروەها لە ئەلیکترۆن. لە ناوک و لە ئەلیکترۆن. بابزانین ناوکیش لە ناو ناوکدا دوو شت هەیە، یەکەمیان پڕۆتۆنە کە بارگەکەی موجەبە، دووەمیان نیوترۆنە کە بێ بارگەیە یاخود هاوبارگەیە. ئەلیکترۆن چیە؟ ئەو ناوچەی کە دەوری ناوکی داوە پێی دەگوترێ ئەلیکترۆن. ئەگەر ئێستا بە نمونە ئێرە ناوک بێت، ئێرە بەرگی یەکەم بێ، لێرەدا چ هەیە؟ لێرەدا ئەلیکترۆن هەیە، لە ناو ناوکدا نیوترۆن هەیە لەگەڵ پرۆتۆنی، نیوترۆن و پرۆتۆنمان هەیە. کەواتە گەردیلە پێک دێ لە دوو بەش، لە ناوک کە بێرە بە هەمووی دەگوترێت ناوک، ناوک، دووەمیشیان ئەلیکترۆن. لە ناو ناوکدا چ هەیە؟ پرۆتۆن و نیوترۆن هەیە. پرۆتۆن بارگەکەی چییە؟ بارگەکەی موجەبە، نیوترۆن بێ بارگەیە، ئەدی ئەلیکترۆن بارگەکەی سالیبە. کەواتە گەردیلە لە دوو بەش پێک دێت، لە ئەلیکترۆن و لە ناوک. ناوکیش لە دوو بەش پێک دێ، لە پرۆتۆن و نیوترۆن. پرۆتۆن بارگەکەی موجەبە، نیوترۆن بێ بارگە یاخود هاوبارگەیە. ئەگە سەیر کەی ئەها ناوک چەقی گەردیلەکەیەتی. ئەگە لێرەدا سەیر کە بە ئەلیکترۆن و بە پرۆتۆن و بە نیوترۆن، بە ئەلیکترۆن و بە پرۆتۆن و بە نیوترۆن دەڵێن چی؟ پێیان دەڵێن تەنۆکە ژێر گەردیلەییەکان. بە هەر سێکیان دەگوترێ تەنۆکەی ژێر گەردیلەیی. ئەوەیان گرنگە بیزانی. ئەو هێڵکاریە زۆر زۆر گرنگە ها. گەردیلە پێک دێ لە دوو بەش، ناوک و ئەلیکترۆن. ناوک پێک دێ لە دوو بەش، پرۆتۆن و نیوترۆن. کەوابێ لە ناو ناوکدا پرۆتۆن و نیوترۆن هەیە. پرۆتۆن بارگەکەی موجەبە، نیوترۆن هاو بارگە یاخود بێ بارگەیە. لە دەوروبەری کە سەیرکە لە دەوروبەری ناوک چ هەیە؟ ئەلیکترۆن هەیە. ئەلیکترۆن هەیە. دەبان با بزانین، زۆر گرنگە پێناسەی ناوک و ئەلیکترۆن بزانین. ناوک چییە؟ پێناسەکەی بەشێکی بچووکە لە ناوەڕاستی گەردیلەیە. ئەها سەیرکە ئێرەی بە ناوک داناوە، ئەوە ناوکە کە بۆ نمونە بۆشت دروستکەم. ئێرەیان ناوکە کە پرۆتۆن و نیوترۆنی تێدایە، ئێرەیان ئەلیکترۆنی تێدایە لە دەوری ناوک. کەواتە ناوک بەشێکی بچووکە لە ناوەڕاستی گەردیلە کە تەنۆلکەیەکی بارگە موجەبی تێدایە وەکو باسم کرد کە پرۆتۆنە. و تەنۆلکەیەکی بێ بارگەیە هاوبارگەی تێدایە کە پێی دەگوترێت چی؟ نیوترۆن. کەواتە ئا هەر لێرەوە. کەوابێ ناوک دەکەوێتە ناوەڕاستی گەردیلە. چ و چی تێدایە؟ پڕۆتۆنێکی بارگە موجەب لەگەڵ نیوتڕۆنێکی هاوبارگە یاخود بێ بارگە. ئینجا ئەوەی کە زۆر گرنگە بیزانی ناوک قەبارەیەکی کەمی گەردیلەی داگیر کردووە. هەروەکو لە کتێبەکەیدا باس کراوە دەڵێ ئەگەر گەردیلە وەکو ساعەیەکی یاری وابێت، ساعەیەکی تۆپانە وابێت، ناوک وەکو کەلاشوشەیەکە. یانی کەلاشوشەیەکی فڕێدە ناو ساعەیەکی چەند حەجمی دەگریت ئەوە ناوکیش ئەوەندە حەجمەی لە گەردیلەی دەگریت. کەواتە ناوک قەبارەیەکی بچوکی هەیە بەڵام ئاگادار بە بارستەیەکی زۆری هەیە یاخود چڕیەکی زۆری هەیە. کەواتە ناوک لێگەڕە لەو پێناسەی وەر لەسەر لەبەرکە ناوک دەکەوێتە ناوەڕاستی گەردیلە لە پرۆتۆنێکی بارگە موجەب و نیوتڕۆنێکی هاو بارگە یاخود بێ بارگە پێکهاتووە. ئەوە ئەومان زانی قەبارەیەکی بچووکی هەیە، تەبعەن قەبارەیەکی بچووک داگیر دەکات لە گەردیلە و بارستەیەکی زۆریشی هەیە و چڕی زۆرە. وەکو نموونەشم بۆ هێنایەوە گوتم وەک وایە کەلایەک کەلایەکی شووشە فڕێ بدەیتە ناو ساعەیەکی یاری یاخود ساعەیەکی تۆپانە. ئەوە ناوک. ئەلیکترۆن چیە؟ تەنۆکەیەکی بچووکە بارگەی سالبی هەڵگرتووە. ئا سەیرکە ئەلیکترۆن بارگە سالبە. بە دەوری ناوکدا دەسوڕێتەوە، بە بەردەوامی بە دەوری ناوکدا دەسوڕێتەوە، خێراییەکی زۆر زۆری هەیە بە دەوری ناوک، بە جۆرێکی سەریعە ئەتوو لە هەر شوێنێکی بتەوێت لەوێیە، ئەوەندە سەریعە. کەواتە نا ئەلیکترۆن چییە؟ تەنۆکەیەکی بچووکە بارگەی سالبی هەڵگرتووە، بە دەوری ناوکدا دەسوڕێتەوە بە بەردەوامی، بە بەراورد بە ناوک قەبارەکەی گەورەیە، ئەلیکترۆن قەبارەکەی گەورەیە. بەڵام بارستەیەکی زۆر بچووکی هەیە. لە گەردیلەی هەموو توخمێکیشدا هەیە ئەلیکتڕۆن. کەواتە ئەلیکتڕۆن چ بوو؟ تەنۆکەیەکی بچووکە هەڵگری بارگەی چییە؟ ئاوەتە سالبە. بە کوێدا؟ بە دەوری ناوکدا بە بەردەوامی دەسوڕێتەوە. بە بەراورد بە ناوک قەبارەکەی چییە؟ قەبارەکەی گەورەیە بەس بارستەکەی بچووکە. لە گەردیلەی هەموو توخمێکدا هەیە کە ئەگە سەیری کەی ئا سەیر کەی ئەوە کاربۆن تەبعەن کاربۆن گەر لە ژمارەکەی شەشە دروستی کەی بەو شێوازەی ئێرە ناوک ناوک چی تێدایە پرۆتۆن و نیوترۆن لە دەوری ناوک ئەلیکترۆن هەیە بەرگی یەکەم دوو ئەلیکترۆنمان هەیە کە دواتر لە بەندی چوارەم دەخوێنین ئا ئەوە دوو ئەلیکترۆنەکەیە ئەوە دوو بۆ خۆی شەش ئەلیکتڕۆنی هەیە کەوابێت چوار دانە دەمێنێتەوە لە در لە بەرگی دووەم بە بەردەوامی دەسوڕێنەوە بە بەردەوامی دەسوڕێتەوە ئاراستەی بە پێچەوانەی میلی کاتژمێر تەبعەن ئەلیکترۆن دەسوڕێتەوە ئەگە سەیرکەی ها لە گەردیلەی کاربۆن ئەوە جارێ گرنگ نییە بزانیت چەند پرۆتۆن و چەند نیوتڕۆن و ئەوانەی تێدا دواتر لە کەرتی سێم دەیخوێنین بەس بزانە پێناسەی گەردیلە پێک دێ لە دوو بەش ناوک و ئەلیکتڕۆن ناوک پێک دێ لە دوو بەش پرۆتۆنی بارگەی موجەب و نیوتڕۆنی هاوبارگە ئەلیکترۆن بارگەی سالبە پێناسەی ناوک چییە پێناسەی ئەلیکترۆن چییە ئەو بابەتە زۆر گرنگە ئاگادار بە ئینجا با بزانین جەماعەت با بزانین ئەلیکترۆن چۆن دۆزراوەتەوە چۆنیەتی دۆزرانەوەی ئەلیکترۆن چۆنە؟ تەبعەن تەنۆکە ژێرگەردیلەییەکان کە گوتمان تەنۆکە ژێرگەردیلەیەکان مەبەستی لە پڕۆتۆن و نیوتڕۆن و ئەلیکتڕۆنە هەر هەموویان لە ئەنجامی پەیوەندی نێوان کارەبا و ماددە یاخود وزە و ماددە دۆزراونەوە. کە باس لە cathode ray tube دەکەین ئێستا باسی دەکەین کە چۆن دۆزراوەتەوە بەس تەنۆکە ژێرگەردیلەیەکان لە ئەنجامی پەیوەندی نێوان کارەبا و ماددە دۆزراوەتەوە. ئێستا ئەمە دێین باس لە دۆزینەوەی ئەلیکترۆن دەکەین. ئەگە سەیری کەی ئەو وێنەیە گرنگە بیزانی. لێرەدا ئاگادار بە جەمسەری سالبی هەیە، ئێستا بە ڤیدیۆش نیشانتان دەدەم ئەو tube ە جەمسەری سالب پێی دەگوترێت چی؟ پێی دەگوترێت کاثۆد. ئەوە چۆنیەتی دۆزینەوەی ئەلیکترۆنیە بەهۆی ئەو tube ەیەوە. جەمسەری موجەب پێی دەگوترێ چی؟ پێی دەگوترێ ئانۆد. لێرەدا گازێکی تێدایە، گازێک لەژێر پەستانی کەمدا. بۆ لەژێر پەستانی کەمدا؟ ئەوە باسی دەکەین کە هۆکارێکی زۆر گرنگە ئێستا لە شەرحیاتەکەدا باس دەکەین لەبەرئەوەی گازەکان لە پەستانی زۆر و پەستانی ئاسایی تەزووی کارەبا کارەبا باش ناگەیەنن. ئەگەر سەیرکەی لێرەوە لە بەشی ژێرەوەی. ترومپایەکی هەوا دەرکێشان هەیە. ئیشی ئەو ترومپایەی چیە؟ پەستانی کەم دەکاتەوە. پەستانی کەم دەکاتەوە. لە پێداچوونەوەی کەرتەکەی پرسیار هەیە دەڵێ لە تاقیکردنەوەی ترومپایەکی هەوا دەرهێنان بەکارهاتووە بۆ نزمکردنی پەستانی گازەکە بۆ یا دەڵێت بۆ لە کاثۆ لە تاقیکردنەوەی cathode ray tube دا ترومپایەک بەکارهاتووە بۆ هێنا بۆ دەرهێنانی هەوا بۆ کەمکردنەوەی پەستان دەڵێین چونکە ئەوە گرنگە ها لەسەری بنووسە گرنگە. چونکە گازەکان لە ژێر پەستانی بەرز و کەشی ئاساییدا کارەبا باش ناگەیەنن. تەبعەن ئەلیکترۆن چۆن دۆزرایەوە ئێستا ئەمە دێین بە خاڵ باسی دەکەین. تەزووی کارەبا لە جەمسەری کاسۆدەوە کە بەشی سالب دەکات تێیدا تێپەڕکرا. ئەو تیشکە بەرەو کوێ هات؟ بەرەو جەمسەری موجەب. کە ئەمەش دەریخست کەوا ئەلیکتڕۆن بارگەیەکی سالبی هەیە. ئەگەر سەیر کەی تیشکی کاثۆد، تیشکی کاثۆد چیە؟ کاتێک کارەبا بە جەمسەری سالبدا بەڕێ دەکرێت، بێرەدا تیشکێک تێدەپەڕێت لە کاثۆدەوە بۆ ئانۆد. تیشکێک تێدەپەڕێت کە ئێستا بە ڤیدیۆ نیشانتان دەدەم، لە کاثۆدەوە بۆ ئانۆد دێت. ئەوە پێی دەڵێن چی؟ پێی دەڵێن تیشکە کاثۆد. کەواتە تیشکی کاثۆد چییە؟ پێناسەکەی گرنگە ها، ئەوەشیان گرنگە. تیشکی کاثۆد چیە؟ بریتییە لە لێشاوێکی تەنۆکە کە لە جەمسەری سالیبەوە یا دەتوانی بڵێی لە کاثۆدەوە، کاثۆد، بەرەو جەمسەری موجەب یا بەرەو جەمسەری ئانۆد دێت. کەوابێ بریتییە لە لێشاوێک لە تەنۆکە کە لە جەمسەری سالبەوە یا لە جەمسەری کاثۆدەوە بەرەو ئانۆد دێت. ئەوە تیشکی کاثۆد. کەواتە تیشکی کاثۆد چ بوو؟ بریتییە لە لێشاوێک تەنۆکە کە لە کاثۆدەوە بەرەو ئانۆد دێت یا لە سالبەوە بەرەو موجەب دێت. تەبعەن لە ئەنجامی ئەو تاقیکردنەوەیە گەیشتن بە چوار دەرئەنجام. یەکەمیان، یەکەم دەرئەنجام، ئەو تەنەی کە لە نێوان ئەو تەنەی کە لە نێوان کاثۆد و سەری بەرامبەری بۆڕیەکە دانرا سێبەرێکی بۆ پەیدا بوو لەسەر شووشەکە. ئێستا دێین کە کاتێک لە بەشی سالبەوە کە لە بەشی سالبەوە ئەو تیشکە دێت بۆ ئێرە کە لێرە بەربەستێک دادەنێت لە دوای ئەو بەربەستە چ دروست دەبێت سێبەرێک. بۆ؟ لەبەر ئەوەی ئەو بەربەستە ڕێگە بە تێپەڕبوونی ئەو تیشکەی نادات. هەر وەکو چۆن بە نموونە ئەتوو ئەگەر با نمونەیەکت بۆ بێنمەوە ئێرە وایەرێکە کە ئەلێرە نەگەیەنەرێک هەبێ بۆ نمونە لاستیک لاستیکێک هەبێ ئایا ئەو کارەبایە دەگوازرێتەوە بۆ ئێرە لێرەوە دەگوازرێتەوە بۆ ئێرە نەخێر کەوابێ نەگەیەنەر هەیە بۆیە لێرەدا بەربەستێکیان دانا کە لە دوای خۆی سێبەرێکی دروست کرد ئەوە خاڵی یەکەم کەوابێ خاڵی یەکەم چ بوو؟ ئەو تەنەی کە لە نێوان کاثۆد و سەری بەرامبەری بۆڕیەکە دانرا چی دروست کرد؟ سێبەرێکی دروست کرد. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەمیان، بوونی پەروانەیەکی بچووک لە نێوان دوو جەمسەرەکە، ئاڕاستەی جوڵانەکە لە کوێوە بۆ کوێوە بووە زۆر زۆر گرنگە، لە کاثۆدەوە بەرەو ئانۆد چووە، واتە لە سالیبەوە بەرەو موجەب چووە. ئەگەر سەیری بکەیت پەروانەیەکیان داناوە لێرەدا، ئەها ئەو پەروانەیە ئاڕاستەکەی لە کاثۆدەوە بەرەو ئانۆد دەسوڕێتەوە، کەواتە بە هۆی سوڕانی ئەو پەروانەیەوە بۆمان دەرکەوت کەوا ئەو تەنۆکەیە بارستەی هەیە. بۆ؟ لەبەرئەوەی ئەگەر بارستەی نەبا ئەو پەروانە نەدەجوڵایەوە. وە هەروەها ئاڕاستەی تیشکەکەمان بۆ دەرکەوت کە لە کاثۆدەوە بەرەو ئانۆد دەڕوات. ئەوە خاڵی دووەمیان. کەوابێ لە خاڵی یەکەمیان بەربەستێک دانرا سێبەری دروست کرد. لە خاڵی دووەمیان پەروانەیەکیان دانا لە کاثۆدەوە بەرەو ئانۆد جوڵا. وە جوڵانی پەروانەکە بووە هۆی بەڵگەیەک کە ئەو تەنۆکەیە بارستەیەیە، ئەگەرنا ناتوانێت ئەو پەروانەیە بجوڵێنێت. خاڵی سێیەمیان تیشکەکانی کاثۆد بەهۆی کایەیەکی موگناتیسیەوە لادەدەن. یانی ئەگەر ئەتوو موگناتیسێکی لەو tube ەی نزیک کەیەوە، ئەوە ئەو تیشکە کە ڕاست و ڕاست دەڕوا لادەدات لە ڕێڕەوەکەی خۆی. یاخود بە نمونە تەلێکی کارەبای سالب کە بارگایی کرابێت بە سالب لەو tube ە نزیکەیەوە لادەدات. تەبعەن تیشکەکان لە تەنە بارگە سالیبەکان دوور دەکەویتەوە. لەبەرئەوەی تیشکەکە بۆ خۆی سەیرکەی ئەگە بارگێکی سالبی لێ نزیک بکەیەوە ئەو تیشکە لادەدا لادەدات. بۆ؟ لەبەرئەوەی. ئەوەیان تیشکەک بۆ خۆی سالبە، ئەوەشیان سالبە، سالب و سالب چی لێ دێت؟ لێک دوور دەکەوێتەوە. وازحە شتەکە؟ کەوابێ دەرکەوت کە ئەلیکتڕۆن بارگەی سالبی هەیە. بۆ؟ لەبەر ئەوەی لەو بارگە سالبەی دوور دەکەویتەوە. کەواتە ئەو چوار خاڵە، ئەو چوار تێبینییە کە لە کاتی بەکارهێنانی cathode ray tube دا چوار تێبینیەکان بڵێ بژمێرە، یەکەمیان دەڵێین کاتێک بەربەستێکیان دانا بەربەستەکە چی دروست کرد؟ سێبەرێکی دروست کرد. دووەمیان دەڵێین پەروانەیەکیان دانا، ئەگەر سەیرکەی لە وێنەکەیدا لە کتابەکەشت تێیدایە بە جوانی، ئەو پەروانەیە لە کاثۆدەوە بەرەو ئانۆد جوڵا. کەوابێ ئەو تیشکە لە کاثۆدەوە بەرەو ئانۆد دێت، لە سالبەوە بەرەو موجەب دێت. ئەوە خاڵی دووەمیان. خاڵی سێمیان تیشکەکەی کاتێک موگناتیسێکی لێ نزیک دەکەیتەوە یا بارگەی تەلێک کە کارەبا بارگە سالیب بێ لادەدا ئەو تیشکە بۆ لەبەرئەوەی بۆخۆی سالبە سالب و سالبیش لێک دوور دەکەویتەوە. لەو ئەنجامە بەهۆی ئەو تێبینیانەوە دەرکەوت کە تیشکە کاثۆد ئەو تەنۆکانەی کە تیشکە کاثۆد دروستی دەکەن تەنۆکەکان چنە؟ بارگەیان سالبە لەبەرئەوەی لە بارگەی سالب دوور کەوتۆتەوە. ئێستا ئەو ڤیدیۆتان نیشان دەدەم بۆ ئەوەی بەرچاو ڕوونتر بێت. سەیری ئەو ڤیدیۆی بکەن و. ئەگەر سەیر کەی لەو ڤیدیۆیدا ئەوە cathode ray tube ە ئەگەر سەیر کەی ئەها لێرەدا پەستانەکەی کەم دەکرێتەوە. سەیرکە جەمسەری سالب پێی دەگوترێت چی؟ کاثۆد. جەمسەری موجەب پێی دەگوترێت چی؟ ئانۆد. جا سەیری تیشکەکە کە لە کوێوە بۆ کوێ دێت. ئا کە لە سەرچاوەیەکی تەبعەن ئەو cathode ray tube ە ئەو tube ە لە سەرچاوەیەکی کارەبا دەبەسترێت جا پاتریەکە پلاکێکە هەر شتێک سەرچاوەیەکی کارەبا. ئەگەر سەیر بکەین لێرەدا پەستانەکەی ئەها پەستانەکەی کەم کراوەتەوە بۆ 0.001 ملیمەتر جیوە کە لە پۆلی یازدەش دەیخوێنی. ئەوجا بۆ ئەو پەستانە کەم کراوەتەوە دەڵێین مامۆستا لەبەرئەوەی گازەکان ئەگە پەستانی زۆر بێ یا لە کەشی ئاساییدا بێ کارەبا باش ناگەیەنێت. ئەگەر سەیری بکەین. سەیری بکە ئێستا تیشکە کاثۆد ئا سەیرکە لە ئانۆدەوە لە کاثۆدەوە بەرەو ئانۆد دەڕوا لە سالبەوە بەرەو موجەب دەڕوات بەڵام سەیرکە ئێستا دێین دانە بە دانە ئەوەی کە باسمان کرد ئێستا دێ بەربەستێک دادەنێ ئەها سەیرکە کە بەربەستێک دابنێی خاڵی یەکەمیان سەیرکە ئەها تێناپەڕێت سێبەر دروست دەکات بۆ تێناپەڕێ ها ناتوانی تێبپەڕێت باسم کرد گوتم ئەو وایەرە گەنە گەینەرێکی لێدانەی تەزۆکەی نەگوازیتەوە. دووەمین خاڵ پەروانەیەکیان دانا پەروانەکە ها لە کا ها لە کاثۆدەوە بەرەو ئانۆد دەجوڵێتەوە کابێ ئەها دەرکەوت کە ئەو تیشکە بارستەی هەیە ئەگەر نا چۆن ئەو پەروانەی دەجوڵێنیتەوە ئەوە خاڵی دووەمیان. خاڵی سێمیان ها ئەگەر بارگە سالبی لێ نزیکەوی لەبەرئەوەی بۆ خۆی بارگەی سالبە لەو بارگە سالبەی دوور دەکەویتەوە دەچێت بەرەو بارگەی موجەب لەبەرئەوەی بۆ خۆی سالبە یان ئەگەر موگناتیسێکی لێ نزیک بکەیتەوە سەیرکە ئەگەر بوارێکی موگناتیسی لەوەی ئەو ئەو ئەلیکتڕۆنە لە ئەنجامی سوڕانەوە بوارێکی موگناتیسی دروست دەکات ها بەرەو موگناتیسەکە کەوابێت لە ڕێڕەوی خۆی لا دەدات. بەو هیوایە کە سوودتان لێ بینی بێت و ئەو ڤیدیۆیە ببێتە یارمەتی دەرتان لە تێگەیشتنی بابەتەکەی. ئینجا سەیرکە زانا تۆمسۆن لە ئەنجامی ئەو تاقیکردنەوەی دوو شتی بۆ دەرکەوت. هەموو تیشکەکانی کاثۆد لە تەنۆکەی بچووک و بارگە سالیب پێک دێن، لەبەرئەوەی بۆ لە سالبەکەی دوور کەوتەوە، کەوابێ دوو شت، دوو دەستکەوتی زانا تۆمسۆن دوو شتی دەستکەوت، تۆمسۆن توانی ڕێژەی نێوان بارگەی تەنۆلکە، عەفوەن. تۆمسۆن توانی ڕێژەی نێوان بارگەی تەنۆکە بۆ بارستەکەی بدۆزێتەوە. خاڵی دووەمیان، تۆمسۆن بۆی دەرکەوت کە تیشکەکانی کاثۆد لە تەنۆکەی چونیەک و بارگە سالیب پێک دێن کە هەر ئەوەش بوون دواتر ناویان لێنا ئەلیکتڕۆن. کەواتە بۆ بۆی دەرکەوت کە لە بارگەی سالب پێک دێ؟ لەبەرئەوەی کە بارگەی ئەها سەیرکە لە سالبەوە بەرەو موجەب دەچێ سەحبی بەرەو موجەب دەکا بەس کە تو سالبێکی لێ نزیک دەکەیتەوە. ئەو تیشکە لە ڕێڕەوی خۆی لادەدا. کەوابێ زانا تۆمسۆن دوو دەستکەوتی هەبوو، دوو شتی دۆزیەوە. یەکەمیان تۆمسۆن توانی ڕێژەی نێوان بارگەی تەنۆکەکان بۆ بارستۆکەیان بۆ بارستەکەیان بدۆزێتەوە و هەروەها تۆمسۆن بۆی دەرکەوت کە تیشکەکانی کاثۆد لە تەنۆکەی چوونیەک و بارگە سالب پێکهاتوون کە هەر ئەو بارگە سالب ببوو کە دواتر ناونرا ئەلیکتڕۆن. کەوابێ بەهۆی ئەو tube ەیەوە، بەهۆی ئەو cathode ray ەوە دەرکەوت کە ئەلیکتڕۆن بارگەی سالبی هەیە. بەو هیوایە کە سوودتان بینیبێت، تا وانەیەکی تر بەخواتان دەسپێرین، خواتان لەگەڵ.